A Moonlight Fable by Herbert George Wells. Runa Jimank, Nusini Herbert George Wells, professori erite del dottor Muhammad Aziz Said Waligi Rao Bosmani Kurdi. Runa Jimank, Kutachirukchi Inglesia Herbert George Wells Nusiveti, Labaruari, Dechwari, Hazaruno Satuno, Lau Krawato. Dwai Maweb, Nusar Naunishani Chiloka Kegori Kurdiban, Jili Juan, Nusar Haulati Beritanibua. Sporeti labori biologi da habua. Chirurg nuzbu, nusar labistunoi, labistuiecino hazar, social sush, la landa la dai hubo, le sierze hashti hazar, no social sush, harla landan corci tuai kerdu. Habu nabu piaveci butuk habu daici destek gilijuani bodru, rangi sozu altuni, avanda juan druabu, nazanum chon basi juania kebukam. Boimbache ci portacali bea hecha katakawa drubu. خوبسکانی لبر تازه یان وکو استرکان داد روشانه و شانازی و درخوشی پیاو بچو که بمجل تازه ای لراد دب دربو باسیلی و ندکرا یکم جار لبری کرد برام بر آوانه شی دریج را وستا اونده درخوش بو لجوانی جلکی سری سرما بو میده توانی آوانه که بجه بهیاله آرزوی لبر کردنی جلکی بو بو همو شوینه نشانی همو جوره کسانی چی بدات بیری له همو او شوانانه دکرده و که پیشتر دیت بوی بیری له هستکانی دکرده و تایبت بو شوانانه لرا بردو دیت بوی لخیالی دا هولی دا یاد وریکانی او شوانانه بهینه تاو پیش چاوی هر استاج لدرش هاوکی لبر بکات دیویز بچید بناو کجو جادری جکان بناو سوزایی درش هاوکان جلکی لبر بکات جلکانی لبر بکاو هیچی ترنا ملام دایشی گوتی نخیر گوتی کرم پیویست زور آگا داری جلکت بی لجیان داجاری چی تر جلی واجوان نابینید پیویست آگا داری بی بی پاریز بی بی پاریزی تنها لکاتی گرنگو بونا مزنکان لبری بکی دایچو گوتی جلی حوصر جیری تا دایچو قبطکانی با دست سریکا غزدا پوشی بون با اوی پیز نبن دروشان ویان دست ندن با دا پوش جلکی دا پوشی قولکانی خر کرده و بشی ویک جلکه هیچ آزاری پی نگا. پیاو بچو که که رقی لمشتانه بو برگری دکرد. بلان ببیده صلاد بو. چی بکات؟ دایی که که کاری لپیاو بچو که که کرد. بناچاری رازی بو. جلکه دابنه و بی پیچه تاو حالی بگره. بردوان بیری لبرکرنی جلکه لمشتی دابو. او بو نماز نکی دید جلکه لبر بکات. دست سر کاغذکان بدل خوشی لسر خوبچکان لابداد. جوه به هیچ نداد. خوش یک باسی لیو ندکرا. شویک لشوان خوی بجلکه و دی لخوی دا کاغذی سر قبچه چی لادا تماشای کرد قبچه کدروشان و که لاواز بو بو. امش لخوی دا دلی ناخوش کرد قبچه که دا سر ریو بردوام دا سر ریو بو اوی دروشان و که لدز ندا لخو حلسا بپالکو توی لسر جگا که بیری لکم بونا وی دروشان وی قبچه کده کرده و اگر او بونا مزنه بید هستی چون ده بی قبچه یک دروشان وی کم بوته و بو چند روشه ام هسته لناخی داده هاتو ده چو پجاره ای کرده بو باشه اگر دایشی ری پی بدا جلکه لبر بکا کاغذی سر قبچه کان لابده ده بی دروشان ویان لدز ده بی یان بردوام ده دروشه نوا زور بزوانی روش بو کلیسا میشی پر بو لخیالی نامو پیویست بزانه دای چی بردوا موریای دکرده و روش یک شمان بو نیه لکاتی چون حت نو لکلیسا ده توانه جلکی ده بر بکات و مرجک باران نبی توزو خول نبی جلکی آزار بداد قبچکان ده پوش رو بن بیان پاریزه اگر تیشی خور بتیم بو ده بی بدستکانی سیور لقبچکان بکات بو اوی تیشی خور کاری گری لسر رنج قبچکان نبید و همو جاره هر وکو دای چی فیری کرد بو دبو جلکان جوان کو بکاتو و دای پوشی و حالی بگریتو استا پیاو بسو که که ملکه چی همو مرجکانی دای چی بو ملکج بو تا وکو شوی لپنجره جورکی روناچی منجی دید داد رو شایه و واپه دا چو روناچی منجی او شو جی آواز بو لروناچی منجی شوانی پیشو او شو وکو شوانی پیشو نیه بخوالو و با ماوی اگل سر جگا که پال کود رزامند یکانی لیمشتی ده هات نوده چون بیره ور یکانی تکلاو بو بون به بیره ور یکانی شتکانی دورو پشتی ناو سی برکان چرپه انده کرد لناکاو لناو جگا بچو که که حلصا ترسی چی زور
دڵی زۆر خێرا لێی دەدا بروسکەیەک بەجەستەیدا لەسەریەوە تاوەکو پێیەکانی ڕۆیشت بڕیاریدا زانی ئێستا دەبێژەکەی لەبەر بکات بەو شێوەی کە پێویستە لەبەری بکات هیچ گومانی نەبوو دەترسا تۆقی بوو بەڵام دڵخۆش بوو دڵخۆش لە جەگاکەی هاتە دەرەوە بۆ ساتێک لە نزیک پەنجەرەکە وەستا تەماشای مانگە شەوی دەکرد باغەکەی پڕکرد بوو لە ڕووناچی هەڵدەلەرزی لەو شتانەی دەبوو بیکات هەوا پڕ بوو لە بێزاری دەگەندەنجی بێزاری زیزەی زیندەوەرە بچووکەکان مێشولەکان زۆر بەهێمنی بەرەو جلە جوانەکەی کە بە پەڕۆی تاریکدا پۆشرابوو ڕۆیشت دەترسا کەسانی ناوماڵ لە خەو هەڵبستن پارچە پارچە جلەکەی دەرهێنا یەک لە دوای یەک کاغەزی سەرقۆچەکانی لادا ئەوە تەجوانن ئەروەکو جاری یەکەمین کە دایکی دابووی قۆپچەکان کاڵ نەبووبوونەوە داوەکانی جلەکەی هەروەکو خۆی بوون زۆر دڵخۆش بوو گریا زۆر بە بێدەنجی جلەکەی لەبەر کرد گەڕایەوە دواوە بۆ ساتێک لە لای پەنجەرەکە وەستا تەماشای باغەکەی کرد لەبەر ڕووناچی مانگ دەدرەوشایەوە قۆپچەکان وەکو ئەستێرەکان دەبریقانەوە پێشەوەی بڕواتە دەرەوە هەندێک وەستا خشەخشێکی کەمی کرد لە خوارەوە چووە سەر ڕێگای باغەکە بەرامبەر ماڵی دایکی وەستا سپی و ئاسایی بەڕۆژ چۆن دەبینرە هەمان شێوەی هەبوو پەردەی هەموو پەنجەرەکان دادرابوونەوە پەردەی ژوورەکەی هەروەکو چاو لە کاتی خەوتندا داخرابوو دارەکان هەروەکو پەردەی دیوارەکان سێبەریان کردبوو باغەکە لەژێر ڕووناکی مانگ زۆر جیاوازتر بوو لەوەی بەڕۆژ دەبینرە تیشکی مانگ هەروەکو داوی جاڵجاڵۆکە بە هەموو لایەکدا بڵاو بووبووەوە هەموو گوڵەکان بە ڕەنگی سپی و سووری تاریک دەدرەوشانەوە هەوا پڕ بوو لە خشە و زیزەی مەشولەکان گوڵەکان بە قوڵایی دارەکان گۆرانیان دەگوت لە جیهان تاریکی نییە ئەوەی دەیبینین گەرمی و سێبەری نهێنیەکانە هەموو گەڵا و خونچەکان ڕازا بوونەوە وەکو دڵۆپەشە و نمی گەوهەردار ئەو شەوە لە هەموو شەوانی تر گەرمتر بوو ئاسمانەکان بە هەندێک پەرجوو گەورەتر و نزیکتر دیار بوون هەرچەندە مانگە شەو بوو ئاسمان پڕ ئەستێرە بوو لەگەڵ ئەو هەموو دڵخۆشیە پیاوە بچووکە کە هیچ گۆرانێکی نەدەگوت هاواریشی نەدەکرد بۆ ماوەی وەکو یەکێکی ترساوی سەر لە شێواو گریانێکی نامۆ قۆڵەکانی بەرز کردەوە و ڕای کرد هەروەکە ئەوە بوو هەموو جیهان گەرم ببێ بە ڕێگا جوان و خۆشەکەی باغەکەدا نەڕۆیشت بەناو دڕکەکاندا بەناو جیای درێژ و تەڕی بۆنداردا بەناو خێوی گوڵی تۆڵکەکاندا کە بە شەو کۆکرابوونەوە بەناو کوژ و جیای دارستانی باشوور و وەنەوشەکان بەناو مینۆ نیتی قوڵ تاوەکو ئەژنۆدا بە توندی تێپەڕی تووشی شوورەیەک بوو هەرچەندە درکی چیلکەکان چوونە ناو جەستەی و داوەکانی جلەکەی پسان هەرچەندە خواردن و جیای قازەکان بە جلەکەیەوە نووسان هیچ گوێی پێنەدا هیچ گوێی پێنەدا چونکە دەیزانی ئەوە بەشێکە لە لەبەرکردنی جلەکەی کە ماوەیەکی زۆرە چاوەڕێی دەکرد گوتی من زۆر دڵخۆشم جلەکەم لەبەر کردووە زۆر دڵخۆشم جلەکەم لەبەرە لە دوای شوورەکە گۆمێکی مراویان هەبوو گۆم بوو بە ڕۆژ مراویەکان تێیدا کۆ دەبوونەوە بە شەو گۆماوێک بوو بە ڕووناچی مانگ درەوشانەوەی زیوی دەبەخشی بۆقەکان تێیدا کۆ دەبوونەوە گۆرانیان دەگوت پیاوە بچووکەکە ڕای کردە خوارەوە بۆ ناو گۆمەکە ئاو تاوەکو ئەژنۆی هات تاوەکو پشتێنی هات نەوەڵا تاوەکو شانی هات لە ئاوەکەی دەدا بە هەردوو دەستی شەپۆ لە درەوشاوەکانی لادەدا شەپۆلەکان دەلەرینەوە پیاوە بچووکەکە بە ملاو ئەولادا دەکەوت لە ناو شەپۆلەکان ئەستێرەکان ڕووناچیان دەدایەوە دەدرەوشانەوە دارەکانی کەناری گۆمەکە زۆر بە ئەستەمی بە مەلەوانی گۆمەکەی بڕی و گەیشتە لاکەی تری گۆمەکە بە ناویدا تێپەڕ بوو بە پاشماو پیسایی مراوی نەدەچوو درێژی زیوی بەلەشیەوە نووسا بوو بە ناو ژیای نەدرواوی چوونە ناو یەک لە کەناری گۆمەکە تێپەڕی نەدەزاندرا چی لە ژێردایە زۆر دڵخۆش بوو هەناسەی نەمابوو گەیشتە ڕێگای سەرێکی گوتی دڵخۆشم دڵخۆشیەک جلەکەم دەبەرە گونجاوە بۆ ئەم بۆنەیە ڕێگا سەرەکیەکە ڕێگایەکی ڕاست لەژێر ڕووناچی مانگ و ئاسمانی شین
درێژ بووبووەوە. ڕێگایەکی سپی لە نێوان گۆرانی گوڵەکان ڕای دەکرد و بازی دەدا. بە دڵخۆشیەوە دەڕۆشت جلەکەی کە دایکی بە دەستی ماندوونەبوونی بوو درو بوو لەبەرکرد بوو. ڕێگایەکە خۆڵاوی بوو، بەڵام ئەم خۆڵە لەلای پیاوە بچووکەکە سپی و نەرمە. مێشولەکان دەورەیاندا بوو، بە جلوبەرگە تەڕەکەیدا دەدرەوشانەوە. لە سەرەتادا گرنگی بە مێشولەکان نەدا، بەڵام دوای دەستی کرد بە دەست ڕاوەشاندن و هەڵبەزە. مێشولەی نەرم گریا، مێشولەی ئازیز. شەوێکی خۆش خۆش لەم جیهانەدا، هەز دەکەم جلەکانم جوانە، مێشولەی ئازیز. هەروەکو باڵەکانت، هەروەکو ئەو پەردەیەی زەوی و ئاسمانیان پۆشیوە، مێشولەکە وردە وردە بە دەوری پیاوەکەدا دەسوڕایەوە. لێ نزیک دەبووەوە تا وەکو باڵە نەرمەکانی بەرلێوی کەوتن. بەیانی ڕۆژی دوایی پیاوە بچووکەکەیان دۆزیەوە، مردبوو، ملیش کابوو. لە ناو قۆڵتێکی بەرداوی جلە جوانەکانی خوێناوی و بە پاشماوەی مراویەکانی ناو گۆمەکە پیس بوو بوو. لە دەم و چاویدا بەختەوەریەک بەدی دەکرا، هەستت دەکرد ئەو پیاوە لە کاتی مردنیدا چەند دڵخۆش بووە. ساردی و هەڵقوڵاوی پاشماوەی مراویەکانی ناو گۆمەکە. The end. زۆر سوپاس بۆ گوێ بیستان هەرسەر کەوتوو بێت.